سڵاو توێژەرانی خۆشەویست، سڵاوی زانستان لەوێت. هیوادارم ئەم ڤیدیۆ فێرکاری کورتە هاوکارتان بێت بۆ شێوازی نووسینی توێژینەوەی زانستی بۆ گۆڤاری زانکۆی ڕاپەڕین و لەم ڕێگەیەوە بتوانین کۆمەڵێک بەرچاوڕوونی و کۆمەڵێک ڕوونکردنەوەتان بدەین لەسەر شێوازی ناردنی توێژینەوەکانتان لە ڕێگەی سیستەمی OJS یاخود با بڵێین لە ڕێگەی وێبسایتی گۆڤاری زانکۆی ڕاپەڕینەوە. بەڕێزان بەر لە هەر هەنگاوێک ئێمە پێویستە بینە ناو وێبسایتی زانکۆ ڕاپەڕین. لێرە دەنووسین لە دۆمینەکە دەنووسین journal.uor.edu.krd یاخود دەتوانین بچینە سەر با بڵێین وێبسایتی زانکۆی ڕاپەڕین و لەسەر وێبسایتی زانکۆی ڕاپەڕینەوە دەتوانین کلیک لەسەر journal بکەین، لەسەر گۆڤار بکەین لە بەشی سەرەوە و لەوێوە دەتوانین بینەوە سەر ناو هەمان وێبسایتی گۆڤار. ئەوەی گرنگە بەڕێزان، ئێمە گەر وێبسایتی گۆڤاری وێبسایتی زانکۆ ڕاپەڕین بکەینەوە، لێرە گۆڤارمان هەیە لە بەشی سەرەوە، ئەتوانین کلیک بکەین بە هەمان شێوە دێینەوە ناو هەمان با بڵێن وێبسایتی گۆڤار کە لێرە کردومانەتەوە، ئەوە ڕووکارەکەیتی. لێرە بەڕێزان ئێمە دووشتمان هەیە، ئێمە ئەگەر login مان هەبێ، ئەگەر account تان هەبێ لە ئێمە پێشتر توێژینەوەتان تەقدیم کردوێت، ئەتوان بە هەمان account login بکەن، password و username ەکەتان داخل دەکەن و دواتر دێنە ناو سیستەمەکەەوە و new submission دەکەن. ئەگەر نەتان بێ و یەکەم جارتان بێ یان باوڵێن لە بیرتان چوو بێتەوە یاخود کێشەی داخل بوونتان هەبێ، بە هەمان شێوە بەڕێزان ئەوە باوڵێ وێبسایتەکەش بۆ لەوێشەوە هەمان شتە. لێرە ئێمە چی دەکەین؟ لێرە register ەکەین، یعنی کە کلیکمان کرد لەسەر register کۆمەڵێک با بڵێن window یەکی نوێمان بۆ دەکرێتەوە. لە window کە دواتر کۆمەڵە شتەکەتان پێ دەڵێن لە ناو ڕووکاری وێبسایتەکە دامانناوە بۆی بزانین چیمان هەیە، خۆت با بڵێن چی ڕێنمایەکمان هەیە بۆ توێژەران، وەکو بۆ نمونە دواتر باسێکین. ئەگەر کلیکمان کرد لەسەر register بەڕێزان ئەم window یە مامە دەبێتەوە. window کە زۆر ئاسانە، ئەین چەند هەنگاوێکی ئاسانمان هەیە. پێش هەموو شتێک ئێمە خۆمان register دەکەین. لێرە ناوەکەمان دەنووسین first name، بۆ نمونە دەنووسین ئاراس، middle name ەکە ڕەمەدان. من پێشتر لەبەرەوەی با بڵێین چەند جارێک کە خۆم تۆمار کردووە هەوڵدەم ناوەکان تۆزێ بگۆڕم بۆی کێشەی ئەومان نەبێ. بەڕاستی affiliation ەکە ئەمەیان زۆر گرنگە بەڕێزان. affiliation چۆن دەنووسرێت؟ لە با بڵێین لە بەشەوە دەینووسین، یعنی لە بچووکەوە بۆ گەورە. مەسەل دەنووسین Department of Media Uni ئینجا کۆلێژ، با بڵێن بەش کۆلێژ، نووسین College of Humanities، ئینجا زانکۆ University of ڕاپەڕین، دا شارەکە دەنووسین بەڕێزان دەنووسین ڕانیە، اینجا کوردستان region، اینجا وڵات. یعنی ئێمە لە بەش کۆلێژ زانکۆ شار هەرێمی کوردستان عێراق ئەمە دەبێ بنووسرێ بەڕێزان، ژینا بڵاو ناکرێتەوە بەڕاستی، یاخود دەبێ دواتر گۆڕانکاریتان بۆ بکرێ. ئەگەر ئەمانە غەڵەت بێ بە تایبەت affiliation ەکە، توێژینەوەکەتان ناچێتە process ەوە بۆ هەڵسەنگاندن. بۆ دەبێ بەڕاستی هەمووی لە بەش کۆلێژ بەم شێوازە بنووسرێت. دواتر بە نمونەش پیشانتان دەین. country ەکەمان هەڵدەبژێرین، وڵاتەکەمان، ئەو ئیمێڵی کە دۆ تۆ دەتەوێت پێ register بی، ئیمێڵی خۆت بێگومان پێشتر هەتە. بۆ نمونە من یەکێک لە ئیمێڵەکانم بەکاردێنم، ئاراز تۆ dot ئەحمەد at u at aol.co.uk. username ەکە دەمەوێت ئاراز ڕەمەزان بێ بۆ نمونە. password ەکە بەدڵی خۆتانە چند password ێک دابنێن، هەر password ێک بێ کە سیستەمەکە قبوڵی کە. زۆر جاریش با بڵێن سیستەمەکە کە قبوڵی نەکرد دەکرێت password ەکە بگۆڕی بۆ password ی شتر. ئەمانە تیک دەکەین بەڕێزان، ئەمانە تیک دەکەین هەر هەمویان کە سێم دانە دەتوانی ئەو optional ە ئەگەر حەزت لێ بوو بۆ نمونە لێرە با بڵێن پسپۆڕەکەی خودیان ئەم بوارانەی کە حەز لێ review تێدا بکەیت، با بڵێن هەڵسەنگاندنی تێدا بکەیت بۆ گۆڤارەکەمان، دەتوانین لێرە بینوسی. مەسەلەن دەتوانی بنووسی social media، بۆ نمونە political communication، journalism، communication. چەند دانەیەک دەنووسی بەڕێزان کە زیاتر تۆ با بڵێین حەز لێت یاخود interest ت بۆی هەیە با بڵێین کە هەڵسەنگانی تێدا بکەیت. کەواتە دواتر کلیکەکەین لەسەر register بزانین ئەگەر run بێ لێرە دیارە کێشەیەکمان هەیە error occurred the select username is already in user ئەڵێ ناوەکە بوونی هەیە کەواتە دەبێ ئەم username بنووسین دەنووسین ئاراز 2020 بزانین ئەم ئەڵێ چی password ەکە دووبارە دەکەینەوە لای ئەم جارە کێشەمان نەبێ زۆر باشە بەڕێزان ئێستا ئێمە register بووین کە register بووین سیستەمەکەمان بەم شێوازە بۆ دەکرێتەوە کەواتە ئێستا ئێمە dashboard مان هەیە توانین بچینە dashboard ئەگەر هەر شتێکە بوو لەوێ دەیبینین ئەرشیف یاخود پرۆفایلەکەمان بەڕێزان ئێمە ئێستا با بڵێین یەکێک توێژینەوەیەک submit دەکەین دێنە سەر چی view submission نیمانە دێنە سەر make a new submission submission ەکەین کەواتە کلیکەکەین لەسەر new submission لێرە ئەم ڕووکارەمان بۆ دەکرێتەوە ئەم window نوێیەمان بۆ دەکرێتەوە لێرە چیەکەین بەڕێزان پێش هەموو شتێک ئێمە زمان ئینگلیزی هەڵدەبژێن لە بەرەوەی metadata ی وێبسایتەکە دەبێ ئینگلیزی بێ بەڕاستی ئەگەر توێژینەوەکەش کوردی بێ metadata کە کە تۆزێ شتر پێتان دەڵێم چیە دەبێ هەر بە کوردی بێ کەواتە ئەمانە کلیک دەکەین بەڕێزان پێشتر کە ئەم توێژینەوەی لە چۆنی کە بڵاو نەبووتەوە یاخود با بڵێن ئەو مەرجانەی کە زانکۆ هەیەتی یاخود گۆڤارەکەیەتی ئەمە هەمویان tick دەکەین و هەڵی دەبژێرین ئەگەر comment و هیچ شتێک لێرە نانووسین yes ئەوانە هەمویان tick دەکەین دواتر save and continue لێدەین بەڕێزان لێرە ئێمە زۆر باشە ئێستا چی دەکەین ئێستا سەر upload کردنی توێژینەوەکەمان کەواتە لێرە چیەکەین لێرە بەڕێزان article text هەڵدەبژێرین لەم هەنگاوەدا article text هەڵدەبژێرین ئینجا لێرە دەتوانین چی بکەین کلیک دەکەین بۆی upload ی با بڵێین ئەم page م ئەم پێشنوێمان بکەین کە دەمانەوێ با بڵێین بخێنە ناو وێبسایتەکەمانەوە کەواتە با بچین توێژینەوەیەک بدۆزینەوە بۆ ئەوەی وەکو نمونەیەک لێرە بەکاری بهێنین ئەگەر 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 یەکێک لە توێژینەوەکان ڕاستی واتە بەڕێزان وەکو باسمان کرد لێرە کە کلیکمان کرد لەسەر upload ەکە دەچین یەکێک لە توێژینەوەکان یاخود باوەڵێ ئەو توێژینەوە کە دیاریمان کرد بۆ نمونەوە توێژینەوەکە ئێمە کلیک دەکەین open ی دەکەین و لێرە دێ upload دەبێت کە توێژینەوەکەمان upload بوو 100% سەدا سەد باولم سەهمە سەوزە هات continue دەکەین ئەگە حەستان لێ بوو لێرە ناوەکە بگۆڕن توان کلیک لەسەر edit بکەن و ناوەکە بگۆڕن دووبارە دەتوانن continue بکەن کە continue تان کرد بەڕێزان confirm دەچینە باوڵێ قۆناغی confirm کردن یاخود دڵنیابوونەوە جارێکە و لەوێ باوڵێ کە کلیکمان کرد submission ەکەمان کۆتایی نایە بەڵام باوڵێن upload کردنی توێژینەوەکەمان بۆ ناو ئەوە account ی ئێمە هەمانە کۆتایی دێ ئێستا ئەگە سێرکەین complete دەکەین کەواتە ئێستا ئێمە چیمان کردو بەڕێزە ئێستا ئێمە توێژینەوەکەمان تەقدیم کردو یعنی برادرانی گۆڤار دەتوان توێژینەوەکەی ئێمە بین بەڵام ئەوەی کە گرنگە بەشی دووەمێتی کە metadata page ەکەیەتی ئەم قۆناغی سەیە لێرە قۆناغی یەکەم بەس با بڵین فایلی Word ەکەمان تەقدیم کردووە لێرە continue دەکەین بەڕێزان کە continue مان کرد لێرە پێویستە ئەم زانیارانە ئێرە داخلکەین بەس با بچین توێژینەوەکەمان لێرە open کەین بیکەینەوە بۆی کۆمەڵێک زانیاریتان پێ بڵم کە پێویستە بەڕێزان ئەمان ئەنجام بدەن ئەگەر نا بە هیچ شێوازێک توێژینەوەکەتان نانێرێ بۆ هەڵسەنگاندن و دواتر دەنێردرێتەوە بۆتان و کاتێک زیاتر دەبە ئەمە پێویستە ناونیشانمان هەبێ ناونیشانی توێژینەوە ناوی توێژەر ئەگەر هەر چەند توێژەرمان هەبوو دەبێت ناوی سیانیان بنووسرێ full name ەکەیان و affiliation ەکەیان affiliation یعنی چی؟ یعنی شوێن ئیشکردنیان affiliation وەک پێشتریش باسمان کرد بە department دەست پێ دەکا department کۆلێژ شار university کوردستان region عێراق هەموو پسپۆڕێک هەموو توێژینەوەیەک affiliation ەکەی بەم شێوازە دەنووسرێت لە گۆڤاری زانکۆی ڕاپەڕین و ئێمە چیشمان هەیە abstract ەکەمان هەیە و وەکو نمونەیەک دامانناوە ئینجا دەبێت keyword ەکانیشمان هەبێ کەواتە بۆ metadata page ەکە ئەمەمان پێویستە لەگەڵ چی لەگەڵ لیستی لەگەڵ لیستی با بڵێن سەرچاوەکان کە لیستی سەرچاوەکانیش بەڕێزان پێویستە بە جۆرێک بێ کە بە هیچ شێوازێک ئەم ژمارانەی تێدا نەبێ یعنی ئێستا ئێمە کە تەقدیمیکەین دەبێ ئەم ژمارانە چی لێ بکەین ئەم ژمارانە هەمویان لابرین ئاوا space هەبێ لە بینی reference ەکان و بەم شێوازە با بڵێین reference ەکان تەقدیم دەکەین. ئێستا پێتان لە ناو سیستەمەکە چۆن چۆنی با بڵێن تەقدیمی reference ەکان دەکەین. بۆ ئەوەی ئەوە بکەین بەڕێزان ئێمە وتمان چیەکەین؟ وتمان با بڵێن ژمارەکان لا دەبین. دیارە لێرە بەم هینە داخل نەکراوە، بەڵام پێویستە ئەو ژمارانە هەر هەمویان لا ببرێن. ئێستا بەڕێزان با بڵێن سەرچاوەکانیشمان ئامادەیە بەم شێوازە وەکو باسمان کرد. با بڵێن ئەو سەرچاوانەی کە ئامادەمان کردو ئەوانن کە سەر ژمارەیان لەسەر نییە. با بڵێن مە هەرم لاپەڕێ بەکاردێن وەکو نمونەیەک کە هیچ ژمارەی تێدا نییە، یعنی ژمارە و نیشانە و بۆ نمونە sign وانە ئەمانەش نابێ بەکاربێن. کەواتە دەبێت چی؟ دەبێت ژمارەیەکی تێدا نەبێت. زۆر باشە، با بچینە سەر metadata page ەکە. لێرە بەڕێزان ئەم prefix ە دەتوانین بۆ نمونە بچین title ەکەمان بێنین پێش هەموو شتێک. title ەکەمان ئەم prefix ە دەتوانین چی بکەین؟ دەتوانین the یەکە لەوێ دابنێن. بۆ نمونە title ەکە لێرە کۆپی دەکەین، paste دەکەین، the یەکە دەتوانین هەر لە شوێنی خۆی بێەوە بە بۆچی جێبێن، دەتوانین بەم شێوازەی لێ بکەین، مشکلەمان نابێت. subtitle ئەگەر هەمان بوو optional ە بەڕێزان، ئەگەر هەمان بوو دایدەنین، ئەگەر نەمان بوو ئێستا ئێمە نیمانە داینانین. کەواتە چی دەکەین؟ abstract ەکە، abstract ەکە ناوی abstract ەکە لا دەبین، باشە ناهێنین ناو metadata page ەکە، بەس خودی ناوەڕۆکی abstract ەکە کۆپی دەکەین، کۆپی دەکەین دەهێنین لێرە دایدەنێن. بۆ چونکە لێرە abstract خۆی نووسراوە، دواتر لە سیستەمەکەش پیشانتان دەم کە پێویست ناکە بینووسینەوە. کەواتە یەک شت هەیە تێبین یەک لێرە بەڕێزان، لێرە هەمووی بە ئینگلیزی دەبێت، یعنی ئەم metadata یە هەمووی پێویستە بە ئینگلیزی داخل بکرانی، بە هیچ شێوازێک کوردی و عەرەبی لێرە داخل ناکرێت. ئەگەر بەحسەکەشتان کوردی و عەرەبی بوو پێویستە title و abstract و keyword ەکان و ناوی نووسەرەکان و affiliation ەکانیان تەرجەمە بکرێت بۆ ئینگلیزی، هەم لە file ەکەدا هەبێت کە بۆ ئێمە دێ، هەم با بڵێن کە تەقدیمی چی دەکەن هەبێ. لێرە دێن لە language ەکە بەڕێزان ئینگلیزیەکە هەڵدەبژێرین. وەکو باسم کرد ئینگلیزیەکە با بڵێن بۆ metadata کە مەرجی سەرەکیە زمانی ئینگلیزی هەڵدەبژێرین. ئینجا keyword ەکانمان دێنین. بۆ نمونە ئێمە لێرە چەند keyword ێکمان هەیە دیاریمان کردو، هەمویان کۆپی دەبکەین بە keyword ەکان بێ فاریزە لە بینیانە هەبێ کە کۆپیمان کرد باوڵێ مشکلەمان نابێت. ئێستا دێن reference ەکانمان دێن بەڕێزان. reference ەکانمان چین؟ دەتوانین بچین لە کۆتایی توێژینەوەکەمان وتمان ئەم لاپەڕێمان دیاری کردووە کە ژمارەکانمان لابردووە بۆی وەکو نمونەی بەکاربێنین، ئەمەش کۆپی دەکەین ئینجا دایانهێنین. لێرەش بەڕێزان ها ناوی reference ەکە نووسراوە خۆی، کەواتە بەس reference ەکان دێنین کۆپیان دەکەین. ئینجا چیەکەین؟ save and continue دەکەین. ئەگەر مەبەستمان بوو لێرە گۆڕانکاری کە بکەین، لێرە بۆ نمونە ئێستا ناوەکانمان ها کێشەی capital small مان هەیە، بەس بە ئەمە save بکەین بۆی کێشەمان نەبێت. save and continue لێدەین و دواتر دەچینە سەر با بڵێین ناوی نووسەرەکە. ئێستا ئەگەر سیرکەم بەڕێزان submission ەکە توانین finish ی کەین، بەڵێ finish یەکەین، چونکە submission ەکە دڵنیایی دەکەینەوە کە submission ەکەمان کۆتایی پێ هاتووە و submission ەکەمان با بڵێین تەقدیم کرد. ئێستا ئەوەی کە ماوە ئەوەیە کە ئێمە دەمانەوێت گۆڕانکاری کە بکەین یاخود نا. زۆر بەڕێزە، زۆر باشە بەڕێزان. ئێستا با بڵێن کۆتاییمان پێهێنا submission ەکە، هەمومان تەقدیم کرد. چیمان ماوە؟ دەتوانین review بکەینەوە، دەتوانین review بکەینەوە. ئەگەر ویستمان یەکتر تەقدیم بکەین توانین دانیشکەش تەقدیم بکەین و تۆ لە داهاتووشدا دەتوانین هەر بەم username ە داخل بیەوە و با بڵێین هەمیشە با بڵێین بێ submission کەیەوە بە هەمان ناونیشان، چونکە submission انە وەکو ئەرشیف دەمێنێتەوە. new submission دەکەین، مشکلان دێ سەر submission ەکان new دەکەین. لێرە بەڕێزان دێنە سەر view metadata، باشە دێنەوە ناو metadata کەمان کە داخلمان کردبوو، چونکە لەوێ هەندێک گۆڕانکاریمان پێویستە توانین بیکەین. جا ناوی هەر چەند توێژەرێکمان هەبێ لێرە list of contributors، یعنی بە بڵێوانێک کە بەشداریان کردووە. لێرە بەڕێزان دەتوانین چی بکەین؟ دەتوانین بین کلیک بکەین بۆی ناوەکەمان بگۆڕین ئەگەر کێشەمان هەبوو، ئەگەر غەڵەتمان هەبوو لێرەدا. کەواتە لێرە چیەکەین؟ لێرە دین با بڵێین بە شێوەشی گشتی سیر دەکەینەوە، ئەگەر غەڵەتمان هەبوو ناوەکەمان دەتوانین چی بکەین؟ دەتوانین update ی کەینەوە. هەم لێرە دەتوانینەوە بکەین، هەم دەتوانین بچینەوە ناو پرۆفایلەکەمان. جارێشتر ئەمە بکەین لێرە، ئەگەر بچین پرۆفایلەکەمان سێر بکەینەوە بە هەمان شێوە لێرە دەتوانین چی بکەین؟ دەتوانین بۆ نمونە ئارازەکە بکەین بە capital کە پێویستە وابێ لە ئینگلیزیدا R ەکە ئەم ئێش دەبێ بکەینە capital. کەواتە بەڕێزان ئەگەر ئیمێڵ با بڵێن یاخود شوێنێکە کە پێویستمان پێی بوو لە contact ەکە زۆر گرنگە تۆ لە contact ەکە ئیمێڵەکەی خۆت بنووسی بەڕاستی هەرچەندە ئێمە لە بەرەوەی بۆ ئیمێڵە داخل بووین نەبێ ئیمێڵەکەمان هەبێ کە لێرە هەیە بەس بۆ بۆ با بڵێین توێژەری دووەم کە تۆ تەقدیمی دەکەی توێژەری دووەم با بڵێن پێویستە جەنابەت وەکو توێژەری یەکەم کە توێژینەوەکە تەقدیم دەکەی title ی ئەوان و با بڵێن زانیارەکانی ئەوانیش تەقدیم بکەن. کەواتە ئێستا یەکێکە لەو نمونانەی کە باسمان کرد بەڕێزان ئەگەر ئێمە بچینەوە سەر وێبسایتی گۆڤارەکەمان باشە دەتوانین سەیری چەند یەک نمونە بکەین بۆ ئەوەی ئێوە زیاتر بەرچاوڕوونیتان هەبێ بۆچی ئێمە ئەو هەنگاوانەمان ئەنجامدا. ئەم توێژینەوانە کە بڵاو کراونەتەوە بەڕێزان ینی ئەگەر ئەگەر سیرکەین ئەم توێژینەوانە گە هەر کامێکیان بۆ نمونە ئەگەر دانەیەک بێنین بۆ نمونە چەند توێژەرێک هەبێ بۆی بەرچاوڕوونتان زیاتر بێ بۆ نمونە ئەم توێژینەوەیە ئەم توێژنەوەیە زیاد لە توێژەرێک هەیە سێ توێژەرن ئەگەر کلیک بکەین لەسەر توێژینەوەیە دەبینن بەڕێزان ئەمە ناونیشانی توێژینەوەکەی ئەمە ئەمە metadata کەیە ئەمە metadata کەی کە پڕمان کردەوە باسم کرد وتم دەبێت بە ئینگلیزی بێ ئێمە چیمان هەبوو title مان هەبوو title مان هەبوو ناوی توێژەرەکان ناوی توێژەرەکان ئەگەر تێبینی کە نەبێ نیک بێ واتە ئەبێ ڕوت بکرێتەوە لە هەموو ئەو پێشگر و پاشگرانەی کە هەمانۆکو دکتۆر و پرۆفیسۆریاری دەر و assistant lecturer و ئەم ئەم title ە زانستیانە هیچی نانووسرە بەڕێزان بۆیە پێویستە ئەم title انە لێ بکرێتەوە بەس ناوی توێژەرەکان affiliation ەکانی ژەها department college university شار کوردستان region ئیراق بۆ هەمویان بە هەمان شێوە keyword ەکانمان هەیە ئەها لەوێ keyword ەکەشمان نووسی بەس لەبەرەوەی خۆی سیستەمەکە تیاتی abstract ەکەمان هەیە لەگەڵ چی لەگەڵ سەرچاوەکانیش سەرچاوەکانیش بە هەمان شێوە هیچ ژمارە و ڕقم و نیشانەیەکی پێوە دیار نییە و دواتریش ئەو PDF کە هەمانە با بڵین ئەم PDF لێرەگە دایگرین خودی توێژینەوەکەی تێدا بە دوور و درێژی بە هەمووی کەواتە پێویستە ئێوە ئەو زانیارانی کە باسمان کرد لە ناونیشان لە با بڵێین ناوی نووسەرەکان لە affiliation ەکان یاخود لە keyword ەکان کەواتە بەڕێزان ئێوە کە توێژینەوە تەقدیم دەکەن ئەبێ metadata ی تێدا بێ لە metadata کەش دەبێ ناونیشان و ناوی توێژەرەکان و شوێنی ئیشکردنیان بەم جۆرە بنووسرێ لە بەشەوە هەتا وڵات دەبێت keyword ەکانیان هەبێ لانی کەم چوار keyword یان هەبێ abstract ەکە هەبێ ئێستا بەڕێزان ئەمە ئەگەر توێژینەوەکە ئینگلیزی بوو okay مشکلەمان نیە بەڵام دەبێ ئەمانەش بە کوردی لە ناو PDF ەکە هەبێ یاخود لە ناو Word ەکە هەبێ کە upload ی دەکەی بۆ ناو سیستەمەکە و بە هەمان شێوە بۆ عەرەبی و بۆ کوردیەکان پێویستە ئینگلیزیەکە هەبێت و لە metadata کەش تەقدیمتان کردبێت. ئەمە کۆتاییمان هێنا بە مەسەلەی submission، بابەتی خۆتۆمارکردن، بابەتی upload کردن و metadata کە و ئەو نمونانەی کە باسمان کرد. بەڵام ئەوەی گرنگە ئەوەیە کە ئێوە چۆن چۆن توێژینەوە دەنووسن بۆ زانکۆ ڕاپەڕن بەڕێزان ئێرە با بڵێم وێبسایتەکە ئەگەر بێنە سەر information باشە دێن for authors لێرە کلیک دەکەین بۆ توێژەران کە کلیکمان کرد بەڕێزان لێرە با بڵێن مەرج و ڕێنمایەکانمان هەیە بۆ بڵاوکردنەوەی توێژینەوەی زانستی لە گۆڤاری زانکۆ ڕاپەڕین بۆ نمونە لە style guideline ەکە گە دەست پێ بکەین font ەکان بۆ توێژنەوەی کوردی پێویستە یونیکۆد بێ ناوەڕۆک بە یونیکۆد گۆران دەنووسرێ و title ەکان یان subtitle ەکان بە یونیکۆد ژینۆ دەنووسرێ ئەمان شێوە عربەکە بالی ئەی ئەڵوەند و بە ئەلی ئەی سەمیک دەنووسرێ بۆچی بۆ توێژنەوە عربیەکان ئەلی ئەی ئەڵوەند بۆ بۆ content ەکە بۆ ناوەڕۆک توێژنەوەکەی ئەلی ئەی سەمیک بۆچیە بۆ باڵێن title و subtitle ەم بۆ عینوە بۆ ناونیشان و بۆ ناونیشان لاوەچەکان با بڵێن ئەلەی سەمیک بەکاردێنین Times New Roman بۆ ئینگلیزیەکان بەکاردێنێ قەبارەی font ەکانیشمان نووسیوە بەڕێزان بۆ نمونە 16 بۆ title ی سەرەکی 14 بۆ subtitle ەکان 12 بۆ ناوەڕۆک توێژینەوەکە و font ی دەبوو نووسینی با بڵین ئەو تێبنی یاخودە footnote و endnote انێک کە لە توێژینەوەکەدا بوونیان هەیە بە هەمان شێوە بۆ کوردیەکانیش نووسیمانە بەڕێزان font ی با بڵێن بۆ font size ەکەمان لێ ڕوون کردو بۆیە دەکرێت خۆتان پێداچوونەوە پێدا بکەن و لێرە ژێمە بە template دامان ناوە وەکو نمونەیەک بۆ نمونە ناوی author ەکان چۆن دەنووسرێ بە چ font ێک بۆ نمونە بە font ی چواردەی Times New Roman دەنووسرێ author ی یەکەم affiliation institution ەکە department college university لێرە cite ەکەش دەبێ زیاد بکەین بەڕێزان بۆیە هەمووی تێدا وە جگە لەوەش example ێکشمان نووسیوە و author ی دووەمیش بە هەمان شێوە دەنووسین و هەتا دوای ئەگەر بینە سەر یەک بابەت کە زۆر گرنگە لێرە باسکەین ئێوە ئێمە هارڤار بەکاردێن بەڕێزان وەکو باسمان کرد in-text citation ەکە چۆنە بەس surname ەکە دەنووسین کەواتە ناوی باپیرەی کەسەکە دەنووسین لەگەڵ چی؟ لەگەڵ ساڵ و ژمارەی لاپەڕەکە، وەکو نمونەیەک نووسراوە ئەحمەد 2007 page ی 54. بۆ کوردی بۆ عربیش بە هەمان شێوە بە زمانەکەی دەگۆڕرێ و بە هەمان شێوە لیستی reference ەکان لە کۆتایی بەڕێزان بەپێی سیستەمی هارڤارد کەمە لە Imperial College of London وەرگیراوە بەم جۆرە reference دەکرێت. ناوی author ەکە، نووسەرەکە دەنووسین، ساڵەکە، title ەکە، ئینجا شوێنەکانی با بڵێین بەشەکانی کەی کە لێرە بە نمونەش نووسیمانە بەڕێزان. بۆیە پێویستە سیستەمی هارڤارد پەیڕەو بکەن بۆ نووسینی با بڵێین توێژینەوەکانتان یاخود reference و citation ی ناو توێژینەوەکانتان. ئەگەر ویستان بە کوردی با بڵێین ئەم ڕێنمانە بخوێنەوە، کلیک دەکەن لەسەر عەرەبیەکە، لێرە با بڵێین بە هەمان شێوە ئەم ڕێنمانەمان دانا، بەڵام لە ئێستادا بەردەست نین لەبەرەوەی ئیش لە وێبسایتەکە دەکرێت، بەڵام لە بەیانیەوە با بڵێین available دەبێتەوە، دەتوانن بەکاری بهێنن. زۆر سپاس، هیوادارم سەرکەوتوو بن و سوود بەخش ببن.